لزیندان ماوە. مەسعود هادی، رادیۆی دەنگی گۆڕان، دهۆک. نەقیب کارزان مەجید وتەبێژی پۆلیس هاتوچۆی گەرمیان ڕایگەیاند نیوەڕۆی ئەمڕۆ دووشەممە لەسەر ڕێگای کەلار باونوور لە نزیک گوندی تازەدێ ئۆتۆمبیلێک لە جۆری BMW وەرگەڕاوە و لە ئەنجامدا شۆفێرەکەی گیانی لەدەستداوە. ئاماژەی بەوەش کردووە شۆفێری ئۆتۆمبیلەکە لە دایکبووی ساڵی 1997 و دانیشتووی کەلارە. یەکیشی جگە لە مردنی شۆفێرەکە، پێنج کەسی دیکەش بریندار بوون کە سێیانیان هاوسەر و دوو منداڵی شۆفێرەکەن و بەهۆی سەختی برینەکانیان سێ لە بریندارەکان ڕەوانەی بەشی فریاکەوتنی نەخۆشخانەی شەهید هەژار لە کەلار کراون. ئاسایشی شارەزوو ڕایگەیاند لە ڕۆژان